نەرانی خۆشەویستی کورکان ئاڵاوکاتتان باش. هاتینەوە خزمەتتان بۆ درێژە پێدان لە سەر باسەکەمان کە مژاری کۆمەلگای مەدەنیە و دووهەم ڕەوت لە ڕەوتەکانی لە سێ ڕەوتی کۆمەلگای مەدەنی و تاریخراوەکانی کۆمەلگای مەدەنی باز دەکەین. جێ خۆیتی سڵاوەتی تایبەتیش بنێرم لە خزمەت جوێگرانی رادیۆ دەنگی کوردستان کە هەموو سێشەممانە بەرنامەکانی ئێمە لە کاتژمێر سێ بۆ چواری دوانیوەڕۆ بە کاتی باشووری کوردستان بڵاو دەکاتەوە. سڵاوێکی تایبەت لە خزمەت ئێوە جوێگرانی بە ڕێزی رادیۆ دەنگی کوردستان. ئێمە لە دووبەشی ڕابردوودا باسمان لە ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی کرد وەکو یەکێک لە ڕەوتەکان کە لە هەناوی کۆمەلگای مەدەنی دێتە دەرێ. تعریفێکی سادە و سەریحمان لە سەر ڕێکخراو و بەتایبەتی ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی ئێنجیۆکان یا سەمانەکان یا سازمانهای مردوم نەهات کرد کە لە ئێران پێی دەگوترێ ڕێکخراوە ناحکومییەکان. تعریفێکی کورتمان لە سەر ڕێکخراوەکان کرد. دواتر باسێکمان لەسەر تایبەتمەندیەکانی ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی کرد و لە بەشی دووهەمی بەرنامەکەماندا کە دەبوو بە بەشی هەفدەهەم و ئێستاش لە بەشی هەژدەهەم لە خزمەتان داین باسمان لە بیر و ئەندێشە و بۆچوونی کۆمەڵک لە کەساتیە ناسراوەکان فەیلسوفە ناسراوەکانی حوزەی فەلسفەی سیاسی کرد کە بە بۆچوونەکانی خۆیان لەسەر ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی بە تایبەتی باسەکەمان پێ حەز دەکەم دەوڵەمەندتر کردیت. باسی جان ستوارت میلی بریتانیاییمان کرد. باسمان لە بۆچوونەکانی ئەنتۆنیۆ گرامیشی کرد کە ئەو ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی بە سەنگەر شوپاند بوو و سەنگەرێک لە بەرامبەر ڕژیمە دیکتاتۆرەکان و باسی لەوە کرد بوو کە بڕوانینی خۆی ئەو کاتی کە بۆ خۆی کەسێکی چەپی و کۆمونیست بوو و خوێندنەوەیەکی نوێی بۆ بۆچوون و ئەندێشەکانی مارکس هەبوو. باسی لە گرنگی بوونی ئەنجومەنەکان کرد بوو بۆ ئەوەی کە شۆڕش لە رووسیا هەرەس نەهێنێتەوە و ئەم سیستەمە حکوومەتیە بەردەوام بدێمە. باسێکیمان لە مێژووی فەنلاندا کرد لە مێژووی فەنلاند کرد کە چۆن ئەنجومەنەکان بە تایبەتی لە بواری زمانی و فەرهەنگی و ئەدەبیەوە ڕۆڵیان جێراوە زەهنیەتی دامەزراندن و سەربەخۆیی ئەم وڵاتیان لە ساڵی 1970 ئامادە کرد. بەڵام فێرگوسن قسەیەکی 1000 زۆر جوانی هەبوو کە حیفە دیسانەکانە لێرە ئەمدەم بەشدا باسی نەکەمەوە. ئەویش ئەوە بوو کە ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی دەتوانن حکوومەتە سەرەڕۆکان دەستەمۆ بکەن و کار و ئەرکی ئەساسی کۆمەلگای مەدەنی و ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی ئەو پەڕی پێشکەوتن و شارستانیەتە کە تاکەکان لێوێدا دەتوانن لەو حوزە زۆرا و زۆرەدا کە پێیان خۆشە و حەزیان لێ تێدا چالاک بن. مەجموعەی ئەو باسانە گەشتە ئەوەی کە ئێمە ئەگەر بمان هەوێ باسێک لە بەڕوانینێکی مێژوویش باسێک لە ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی بکەین بە تایبەتی لە جیهانی ڕۆژاوایی لە غەرب و دواتر بینە سەر هندێک نمونە و فاکتی کوردستان و بە تایبەتی ڕۆژهەڵاتی کوردستان. یەکەم جار کە باسی ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی یا با بڵین دان پێدانان بە ڕەوت و جەریانی کۆمەلگا بە تایبەتی لە حوزەی مەدەنیەت و سیڤیلدا هاتە گۆڕێ دوای شۆڕشەکەی 1688 ئینگلیستان یا بریتانیا بوو کە بە شۆڕشی نەرم یا بە شۆڕشی پرشکۆش پێناسەی بۆ کراوە. تەبیعەتەن ئەم شۆڕشە بۆ خۆی لە نوعی خۆیدا دەکەوێتەدا خانەی کۆمەلگای مەدەنی چونکی شۆڕشێکی بێ توندی توژی بوو و شۆڕشێک بوو کە لە نوعی خۆیدا لە سەردەمی خۆیدا 1000 زۆر دەگمەن و جیاواز بووە. دوای ئەم حەرەکەتە بوو کە شۆڕشی پیشەسازی یا انقلابی سەنعەتی سەری هەڵدا و کۆمەلە گۆڕانکاری بەدوای خۆیدا هێنا. لە ساڵی 1688 شۆڕش جێران توانیان بنە ماڵای ستیوارت لە سەرتەختی خونکاریە لە سەرتەختی پاشایەتی بن نەخوارێ و کەسێک بە ناوی لوی سێهەم ببورن ویلیامی سێهەم لە سەرتەختی پادشایەتی دابنین و وەکو پادشا دابنین. بەڵام سیستمی حکوومەت و سیستمی پادشاییان گۆڕی و هەر ئێستاشی دەگەڵدا بێ لە بریتانیا تەقریبەن دەتوان بڵم بەو شێوازە حکوومەت دەکرێت. سیستمی پادشایی سیستمێکە کە تەنیا وەکو هێمایەکە و سیستمی پادشایی مەشروط هەیە، مەرزدار لێوێدا حکوومەت دەکات. بەڵام چەند لێکەوتەی زۆر گرنگ و ئەساسی لێ بۆوەکە ئێمە بە کورتی ئاماژە بە پێنج خاڵان دەکەین کە دوای شۆڕشی پرشکۆی بریتانیا
باسی دەکرێت کە یەکێک لە خاڵەکان کە مەبەستی سەرەکی ئێمەیە لێوێدا خۆ دەبینێتەوە. یەکەم دەستەڵاتی پاشا سنووردار کرا، واتە سیستمی وڵات لە سیستمی پاشایەتی مطلق بۆ سیستمی پاشایەتی مەرزدار یان مەشروتە گۆڕدرا. دووهەم، ئازادی بە سەرجەم پارت و ڕێکخراوە و یانە وەکو کۆمەڵایەتی و ئابووری و سیاسی و هەتا دوهیدرا کە ئەوە مەبەستی سەرەکی ئێمەیە. کار و دەستەڵاتی ئەنجومەن یا لۆرد یا پارلمان دیاری کرا. لێهاتووی و چالاکی بایخی و گرنگی زیاتری پێدا لە زیاتی خزمەتی و ناوچەگرایەتی و یا دۆستایەتی و ئاشنایەتی و پارتی بازی و ئەوانە. پێنجەم، سیستمی سیاسی وڵات لە ئاینی ڕەها بۆ سیستمی عیلمانی گۆڕدرا. ئەم پێنج خاڵە لە هەرە خاڵە ئەساسی و گرنگەکان بوون کە دوای شۆڕشی 1688 لە بریتانیا هاتنە ئاراوە، کە خاڵی دووهەمیان باس لە ئازادی ئەو پارت و حیزب و ڕێکخراو و کۆمەلگای مەدەنی یا ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی کە لە عەوزەی جۆرا جۆردا چالاکی دەکەن کردووە. بەڵام دووهەم شۆڕش، شۆڕشی ئازادی خوازی یا ڕاگەیاندنی سەربەخۆیی وڵاتی گرتوەکانی ئەمریکا بوو. تەبیعەتەن هەروەک دەزانین ئەمریکا سەر بە مستەعمەرەی وڵاتی بریتانیا بوو کە لە ساڵی 1776 وەکو سەرەتایەکی نوێ بۆ دەرکەوتنی کۆمەلگایەکی نوێ بە ناوی کۆمەلگای ئەمریکی دەرکەوتو سەرکەوتنی. ئەو شۆڕشە لە بەیاننامەیەکی بە دوودا هات کە ئێمە لە بەشی یەکەمی ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی باسمان لە توماس جێفرسۆن کرد وەکو دامەزرێنەری ئەمریکا و وەکو سێهەم سەرۆک کۆماری ئەمریکا کە لە ساڵی 1801 بۆ 1809 لە دوو قۆناغاندا لە دوو دەورەی دوابەدوای یەکدا سەرۆک کۆماری ئەو وڵاتە بوو و کەسایەتیی یەکجار دوورکاریگەر و تەنانەت نووسەری ئیعلامیە یا بەیاننامەی سەربەخۆی ئەمریکایش بوو کە لە ساڵی 1776 لە کۆنگرەی قاڕەی ئەمریکا ئەم با بڵین ئەساسنامە یا و پەیرەوی بۆ دامەزراندنی سەربەخۆی ئەمریکا باسکردن. بەڵام چەند خاڵی زۆر گرنگ لێوێدا هەبوون کە دەقیقەن مەبەستی ئێمەیە لەسەر پرسی یا لەسەر مەوزوعی ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی کە ئێمە باسیان دەکەین. یەکەم ئەوەی کە هەموو مرۆڤێک دیارە لە ئەمریکادا و بەحسی دەکاوەتە هەموو مرۆڤێکی ئەمریکایی مافی ژیانی ئازاد و بەختەوەری هەیە، ژیانێکی پڕ لە ئاسایش، پڕ لە خۆشی و خۆشگوزەرانی. دووهەم، گەل دەستەڵاتی ئەوەی هەیە خەڵک دەستەڵاتی ئەوەی هەیە یا کۆمەلگای مەدەنی دەستەڵاتی ئەوەی هەیە کە داوای گۆڕینی ئەنجومەن و حکوومەت و تەنانەت سەرۆکی وڵاتیش بکات. ئەوەندە ئازادی بە خەڵکی ئەمریکا دراوە لەو ئیعلامیەی سەربەخۆی. ئەمن جارێکی باسی دەتوێکوێلم کرد، دەتوێکوێلی فەڕەنسیوی لە کتێبەکەی خۆیدا ئەو بیرەوەریانەی کە لە سەفەرێک بۆ ئەمریکا دادەجێریتەوە، ئەو باس لە حەزەمەت و گەورەیی ئازادیەکانی مەدەنی دەکات لە ئەمریکا. زۆر پێ سەرسوورمانە، زۆر پێ بە قەولی دەڵێن موعجیبە بەو هەموو ئازادیانە بە تایبەتی ئازادی ڕێکخراوەیی لە ئەمریکادا، وەکو وڵاتێک کە لانکەی ئازادیەکانی مەدەنیە. تەبیعەتەن ئەو ئازادی مەدەنیانەش لە بیرۆکەی لیبرالیزم بەرگیراوە. ئەو بیرۆکەش بوری زۆرتر ئەوان باس لە بیرۆکەی جانلاک دەکەن کە ئێمە لە بەشەکانی پێشووی بەرنامەکەماندا لەسەر دامەزراندنی کۆمەلگای مەدەنی، مێژووی کۆمەلگای مەدەنی، ئێمە باسمی تێر و تەسەلمان لەسەر ئەو کەساتیانە کردو کە چۆن باس لە دامەزراندنی کۆمەلگای مەدەنی و دواتر دەتوێکوێل چۆن باس لە ئازادیەکانی نێو ئەمریکا دەکات. پێشتر باسمان کردو، ئەگەر ئێوە خۆشەویستان ویستان بۆی بگەڕێنەوە لە یوتیوبدا کە کریڤۆ بنووسن، حتما ئەو بەشەکان دوا بەدوای یەکدادێن و دەتوان لێوی زیاتر جوێ لێ بگرن. دەگەڵ ئەوەی کە دیسان ئەمیش تکراری دەکەمەوە، لێی ماندوونابم لەو دووپاتەکردنەوەی کە بەخۆشیەوە بەردەوام سەرقاڵی ئامادەکردنی فایلی PDF-ی و تەنانەت چاپی ئەو مەجموعه باسانین لەسەر کۆمەلگای مەدەنی کە ئەمە بە تیر و تەسەلتر لێوێدا باسمان کردووە، هەموو ئەو ڕیفرەنس و منابع و سەرچاوانەش کە کەڵکمان لێوێتە دیوێدا ئاماژەمان پێ کردووە. بەڵام خالیسی هەم لە ئیعلامیەی سەربەخۆیی کە توماس جێفرسۆن خوێندەوە لە ئەمریکادا وەکو قۆناغی دووهەم لە باسکردن لە ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی لە ساڵی 1876، خالیسی هەم دەڵێ هەموو توێژ و ڕەگەزەکانی کۆمەلگای ئەمریکا مافی دامەزراندن و خستنەگەری پارت و ڕێکخراو و کۆمەڵا و یانەی تایبەت بەخۆیان هەیە. لەم خاڵەدا بە ئاشکرا و بەڕوونی باس لە دامەزراندنی ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی دەکات. ئەوەی کە دوتێک وێلز زۆری باس کرد و زۆریشی پێسەرسان بووە
كواتا قناغي دو هملا آزادية كاني رخراوي بتايبتي رخراوي كومرغي مدني دوي شورشي يا بابلين دوي سرب راغاني سرب خوي امريكا رويداوا سهم قناغ لشورشي لا ولات الا روج اوايا لغرب دا دوي شورشي غوري فرنسا يا شورشي مزني فرنسا بوكا لا سالي 1889 ببلاو كنوي بانامي راغاندني ما في مروفو ما في حولاتي بون لا شازدي ابي 1889 ام باسكرا و لا سالي 1904 سرتا كاني كومل جاي مدنيا كومل مدني فرنسي فرنسوي رغي داكتاو انزا مكاني بريتيبون لتسندين خالك اما ليرج او خالنا باز دكين که مبست مانا لدام از راندنی رخ را و کانی کمالگی مدنی و میجر رخ را و کانی کمالگی مدنی ل بابلین جهان بینی غرب دا یکم روخاندنی سیستمی پاشایتی ل ولاد دا تقریبا هم ل وی بریتانیا دا هم ل وی فرانس دا او خاله او بشا روخانی سیستمی پاشایتی هل بدلا وی بریتانیا دا پاشایتی سیستمی پاشایتی بشی وی همایی بشی وی روالتي ما و بلاملير دا كلن او سيستما دارو خيط وداناني دستوري فرنسا لسالي 1891 دو تسپاندني ياساي مدني لفرنسا زور در بايخو گرنگي با موضوع مدنية دراو لفرنسا سي هم تسپاندني سيستمي خويندني بزور يعني خويندني اجباري بو همو چيني توجه كاني كومالغا ببه هيد جاوازيك چوارم آزادي دا مزراندنو وگر خسني پارترو رخراوکان لولاد دا پنجم چسباندنی مافکانی مروف و مافی چاره خونوسین بوگلی فرانسا که بولا شورشی حزیمی فرانسا جده لخالی چوارم باس لآزادیکانی دامزراندنو تأسیسی دا رخراوکانی کمالگای مدنی دکن لحر سیک شورشی بریتانیا و امریکا و فرانسا که سرچاوی یک بون بناغی یک بون بودا مدراندنی رخراوکانی کمالگای مدنی لخالکانی انده زور برونی و با اشکرهی و سراعتا باس لدامزراندنی امر رخراوان دراو که یارمتی با دموکراسی، یارمتی با کمالگی مدنی، یارمتی با تنانت حکومت کنی که با باشتر برای بردنی دستالات کنیان که لجیهانی غرب دا اما استاج دبینین ام دامزراوان ام رخراوان زیادت لچندین میلیون رخراوی سربخو آزاد و دموکراتیک لکشه چی آزاد دا خریکی کارو چالاکین لبستینی جورا و جوری کمالگا دا لهمو بشکان دا خریکی یا بابلین سرقالی چالاکینه حتا ایر اوسی بشی میجوی او بشی لانی رجعوی رخراوکانی کمالگای مدنی من باس کرد لبشی دا هاتو دا لبرنامی دا هاتو دینی و خزمتان بوی که او جارکانه بپارینه و کردستانی خو من و باس لمیجوی سرحلدانی رخراوکانی کمالگای مدنی که را کم پیم خوشلیر دا یک نکته بلن پیشوی که باس لا او درجه او باس بكم ولا او زرت بو بشكي دي كدي المواب وبشي ده هاتو دي المو اويش اويك ايا يا حزب دكويت شوارسي وي رخراوي شي مدني كم نظري من اوايا وديارا تبعه حتى ايرا ميجوي او سي شورشا يا امسي حركه امسي بزافه كل ميجو اوروبا دا اما باس ما كرهم شورشكي بريطانيا او دواتر اعلاميه يسر بخوي امریکا او اوی دواتریش که شورشی مزنی فرانسه بو و کسی نمونه ل میجوی رخراوکانی کومالگای مدنی یا چونی تی سر حلدانی رخراوکانی کومالگای مدنی یا برودان بر رخراوکانی کومالگای مدنی بو کلم سی شورشه دا اما باس من کرد تقریبا دکری بلین کرت میجوی چی غربی بو ل رخراوکانی کومالگای مدنی دوی اما امل هفته ده هاتو ده دین و خدمتان بوی که بپارین و لای کردستان که خومنو باس ل رخراوکانی کمالگی مدنی ل کردستان بکن بتهبتی و بتهبتی تر ل روشلاتی کردستان کرتمی جوی لاسر رخراوکانی کمالگی مدنی ل روشلاتی کردستان دکین و هندک باسو بابتی پیوندی دار و تهبتی لسر روشلاتی کردستان که ل هفته ده هاتو ده دین و خدمتان بوی که ام باس پیشکش بکن هوادارم که من دونه ببنوا کاتشی خوشو مالاوه تا برنامه دهاتو.